لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا لەگەڵتان بەردەوامین. تەوەری دووەمیش بڕگەی تەندروستیمان بۆ ئێوە ئامادە کردووە کە هەفتەی شیرپێدانی سروشتی دایک دەکەین بۆ کۆرپەکەی. ئێمە پێشتر تەوەرەمان لەسەر حازر کردبوو، هەم لە ڕووی ئاینیەکەیەوە هەم لە ڕووی تەندروستی بۆ ئەو منداڵە سوود و زیانەکان هەرا سوودیەکانی بەگشتی باسمان لێوە کرد، بەڵام ئەمڕۆ جەخت دەکەینەوە لەسەرەوەی کە شیری دایک تا چەند سوودی هەیە بۆ منداڵ بە تایبەت لەسەر ددانی منداڵ. ئێمە گفتوگۆی ئەم بابەتە و وردەکاری ئەم بابەت دەکەین کە بە میوانداری دکتۆر ڕاستی نەجات پزیشکی پسپۆڕی دان. بەخێر بێی دکتۆر، بەیانی باش. سپاس، بەیانی ئێوەش باش. سپاس. تا چەند شیرپێدانی سروشتی دایک بۆ کۆرپەکەی کاریگەریە لەسەر ددانی ئەو منداڵە؟ بێگومان شیری دایک هەموو پێکهاتە سەرەکیانەی تیایە کە پێویستە و تەندروستە بۆ گەشەی مناڵ و بەشێکیش لەوانە بریتە لە دەم و دان و هاتنی دانە شیریەکانێتی و دوورە لە هەموو ئەو پێکهاتە خراپ و دەستکردانەی کە لەوانەیە ببنە هۆکار بۆ کلۆربوون یا لەدەستدانی دانی شیری مناڵەکە. لەبەرئەوە ئێمە دایمە ڕێنمایی دایکانەکەین بۆی کە هەتا بکرێت بە شیری دایک بەخێو بکرێن بەر لەوەی کە هەر لە زووەوە یەکسەر دەست کرێ بە شیری قوتو یان هەر جۆرێ لە شیرەکان بێ کە چەند پێکاتەکەی باش بێ، چەند نزیک بێ لە شیری دایکەوە، بەڵام هەر ناگات بۆی کە بڵێن ئەمە وەکو شیری دایک تەندروستە و زەرەری نییە و زیانی نییە. زۆر باشە دکتۆر، بە شێوەیەکی گشتی منداڵ لە چ تەمەنێکدا زیاتر ددانی دێتەوە؟ ئایا شیری دایک بە هیچ شێوەیەک ئەم هاوکێشە دەگۆڕێت؟ بێگومان یەکێک لەو هۆکارانەی کە ئێمە جەخت دەکەینەوە لەسەری کە شیر بخوات، شیری دایک بخوا، تەنها تەندروستی دەمودان نییە یان بۆ کلۆربوون نییە، بێگومان بۆ هاتنی دانەکەشە، چونکە پێویستی بە چەند کانزایەک، چەند ڤیتامینێک، چەند شتێک هەیە کە لەوانەیە ئەمانە هۆکار بن بۆ هاتنی دان لە کاتی تەندروستی خۆیان. چەندین بەحس و چەندین بەدواداچوون کراوە لەو بارەیەوە کە چەند سوودی هەیە و چەند پێویستە و چەند تەندروستە کە لە کاتی خۆیانە دانەکان بێن و بە شێوەیەکی تەندروست بێن. بێ لەوەش زۆر جا ئێمە تا 6 مانگی یەکەم مناڵەکە دایکی مناڵەکە بڵین کە لە دایکە بێ شیرین دانی شیری نییە، تەنها تەندروستی دان گرنگ نییە لەو کاتە، تەندروستی پوک و ناودەمیش گرنگە، چونکە لەوانەیە زۆر جا ببێتە هۆکاری چەندین نەخۆشی پوک کە لەو کاتەیە کە دانەکان نهاتووە. کەواتە بۆ هاتنی دانەکە، بۆ مانەوەی دانەکە بە تەندروستی و بۆ تەندروستی ناودەم بە شێوەیەکی گشتی و پوکەکانی کە لە ناودەما هەیە، هەم شیری دایک زەرورترە و باشترە و ئێمە ڕێنمایی ئەوەکەین کە شیری دایک بدرێ بە مناڵان. باشە کە باس لە شیری دایک دەکەین، کە شیری سروشتی دایک بۆ کۆرپەکەی، هەمیشە باس لە سوودەکانی دەکەین بۆ جەستەی ئەو منداڵە و تەندروستی ئەو منداڵە، بەڵام لێرەدا ئەمەوێ پرسیارەکە بەو شێوەیە بکەم، سوودەکانی شیری دایک بۆ ددانی ئەو منداڵە چییە؟ سەرەتا بۆ دروستبوونی دانێکی تەندروستە کە دوور بێ لە هەموو ئەو کێشانەی کە ڕوبەڕی مناڵەکە ئەبێتەوە، چونکە ئەو کێشە سەرەتایانەی کە بریتین لە گرنگترینیان بریتە لە کلۆربوونی دانەکە لەو تەمەنەیان کێشەیەکی بەسیت نییە، چونکە زۆر جار کە ئەبێتەوەی کلۆربوونی دانەکە ئەبێتەوەی دروستبوونی ئازار بۆ مناڵەکە لە تەمەنێکی بچووکە، زۆر جارێ لە 2 ساڵی 3 ساڵیە ئەو مناڵە کە شیری دایکی وەرنەگرتووە، شیری قوتوو یان دەستکردی بەکارێناوە، لەگەڵیشیا گرنگی نەدراوە بە تەندروستی دەمودانی مناڵەکە، وەکو پاک ڕاگرتنی و شردنی و دوورکەوتنەوە لە هەندێک خواردن وەکو شیرینیەکان و نەستەلە و جپس و ئەمانە. ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە مناڵەکە ڕووبەڕووی ئازار، ئاوسان، مەشاکیلی دان بێتەوە کە لەم تەمەنەیە زۆر شتێکی بەسیت نییە وەکو کەسێکی گەورە تەعامولی لەگەڵ بکرێت، چۆن دابنرێت، چۆن دانی بۆ بڕکرێتەوە، دانەکانی لەدەست نایە، چۆن نەیکێشێ، ئەمانە هەمووی کێشەن لەو تەمەنەیە. بەڕاستی قورسە بۆ دایک و باوکە و بۆ مناڵەکەش کە بێنیتە سەر ئەوەی کە ئەو ئیشانەی بۆ کرێت. لەبەرەوە بۆ ڕێگرتن لەمانە، بۆ دروست نەبوونی ئەم حاڵەتانە، باشترە شیری دایک بەکاربێنرێت، چونکە شیری دایک دەوڵەمەنە لە هەموو ئەو شتانەی کە پێویستە، وەکو ئەو چەوری کە پێویستە، ئەو ڤیتامینانە، ئەو کانزایانە، ئەو کاربۆیدرات و پێویستیانی کە پێویستە بۆ مناڵەکە و تەندروستی دانی مناڵەکە و هەموو بەشەکانی تری جەستەی مناڵەکە لە شیری دایکا وجودی هەیە. لەبەرەوە هەتا دوورکەوینەوە لە شیری دەستکرد ئێمە بە باشتری دائەنین. ئێمە ناڵێن شیری دایک هیچ جۆرە شەکرێکی تیا نییە، ئەویش لاکتۆسی تیایە، بەڵام تۆ بەراورد دەکەی لە بینی شیری دایک و شیری قوتووە، ینی ئەتوانی بڵین بەراورد ناکرێ، ئەوەنە ئەم باشە و ئەمیش ئەمەنە کاریگەری خراپ لەسەر. دانەکان دروست دەکەن. زۆر باشە دکتۆر، هەندێک جار ئەو منداڵانەی شیری قوتوو دەخۆن لە تەمەنێکدا دانیان سروشتیە، بەڵام کاتێک تۆزێک تەمەنیان هەڵدەکشێ هەندێک جار شیرینی تریش ناخۆن بەڵام دانەکان ڕەش دەبێتەوە وردە وردە خۆی لەنێو خۆیدا هەڵدەوەرێ، ئەمە دەتوانین بڵێین هۆکارەکەی شیری قوتووە؟ هۆکارەکەی چەند هۆکارێکە گرنگترینیان شیری قوتوەکە بێت چونکە چەندین شیرینی شیری دەستکردی تیا شیرینی دەستکرد بەڵام تاکە هۆکار نییە هۆکاری ترمان زۆر یەکێ لە هۆکارەکان بۆ ماوەیە ینی هۆکاری بۆ ماوە هۆکارێکی باڵایە لە کلۆربوونی دان دووهەمینیان پاک ڕانەگرتنی دانەکان، ئێمە هەمیشە بە دایک و باوکان ئەڵێن لەگەڵ هاتنی دانەکانە یعنی یەکەم دان کێت لە تەمەنی بڵێن شەش مانگی هەنێ جار پێشەکەوێ هەنێ جار دواکەوێ ئاساییە تا یەک ساڵ لەگەڵ هاتنی یەکەم دان فڵچەی تایبەتی دان هەیە معجونی تایبەتی دان هەیە هەویری دان هەیە بۆ ئەو تەمەنە پێویستە دایک و باوک لەو کاتەوە دەستکەن بە شردن و پاکڕاگرتنی دەم و دانی مناڵەکە هەم بۆ پوکی هەم بۆ دانی کە هاتووە ئەگەر بچیتە سەردەلەکان فڵچێکی بچووکەیە کە وەکو فڵچەی دانی ئێمە نیە کە بەکارێن یان کە مناڵ بەکارێنێ هەر ئەکرێتە پەنجەی دایکەکەوە ئەتوانێت دانی مناڵەکەی پێ بشۆری زۆر جار دایک و باوکەڵێ مناڵەکەی دوسێ ساڵە لە دکتۆر کەی دەستکەین بە دان شردن زۆر درەنگاوە لە لە ئەسڵەن لە پێش هاتنی دانەکانە ئەبێ ئێمە تەندروستی دەم و دان ناو دەم ڕابگرین چۆن؟ ئێمە ڕێنمایی دایکانەکەین بۆی کە بە پارچەیەک لۆکەیان گۆزێکی پاک شێدار بکرێت تۆزەتەر بکرێ و ئەو شیرەی کە ئەخورێت اینجا دەستکردیانی دایکە پاک بکرێتەوە پێی بۆ ئەوی پێوەی نەمێنێتەوە ئینجا کە دانەکە بێ ئەوە بێگومان بەو جۆرە فڵچە تایبەتی کە باسمان کرد ئاماژەمان پێکرد ئەبێ دەست کرێ بە شێرنی دانەکانی لەو کاتەوە هەتا ئەگاتە ئەو کاتێک کە ئیتر خۆی ئەتوانێت دانەکانی بشوە لەبەرەوە پاکڕاگرتنی دان جۆری شیرەکەی بۆ ماوە چەند ئەمانە هەمووی هۆکارن بۆ کلۆربوونی دانەکە تەنها دانی بشورێت. لەگەڵ هاتنی یەکەم دانی کە شەش مانگە هەنێ جار دو ئەکەوێ هەنێ جار پێش ئەکەوێ ئەبێ ئێمە دەستکەین بە داشتنی دان داشتنی دان ئەو مناڵە. بەشێک لە دایکان پەنا ئەبەنەوەی کە پارچە پەڕۆیەک بێت تەڕی ئەکەن و دانی مناڵەکەی پێ پاک ئەکەنەوە پێش شەش مانگیش ئەمە دروستە؟ بێگومان ئێم ئەگەر پاک و خاوێن بێت پەڕۆکە بەس بۆ ئەوە بەکار بێت ئەتوانین ئێمە پەڕۆیەکی شێدار یان لۆکەیەک دانەکەی پێ پاکەینەوە بەڵام ئێستا بە خۆشبەختیەوە فڵچەی تایبەتی ئەو تەمەنەش هەیە وەکو باسمان کرد ئەکرێتە پەنجەی دایکەکە و ماجونی دای بەپێی ئەو کاتە فلۆرایدەکان هەمووی گۆڕێ لە یەک ساڵی و لە حەو ساڵی و لە دە ساڵی هەمووی لە سەیدەلەکانی ئەتوانێت لەو کاتەوە دەستکرێت بە پاکراکردنی دەمودانی مناڵەکە. باشە دکتۆر گرفتێکی تر کلسی ددانە واتە شیری دایک ئەبێتە هۆی ئەوەی کلسێک لەسەر ددانی منداڵەکە دروست بێ ئەگەر لە حاڵەتێکدا دایک و باوکی منداڵەکە ددانی منداڵەکە پاک نەکەنەوە یاخود چ جیاوازیەکی لەگەڵ شیری قوتودا لەم بوارەدا؟ کلسی دان لە مناڵە لە تەمەنی سەرەتایەکانا زۆر کەمە هەنێ حاڵەتی زۆر دەگمەن نەبێ کەمە ئەوەی کە ئەیبینین ئێمە زیاتر ڕەنگە لەگەڵ هەن هەنێک لە کلۆری لە سەرەتا کلس بە شێوازێکی سەرەکی هۆکاری دروستبوونی لە لیکی ئەو کەسە خۆیەتی ئایا لیکەکەی لەو جۆرانەیە کە زۆر کلس دروستکە یان کەم دروستکانی هەر دروستەکە بەسێ کەم هەیە زۆر بەس لەم ناڵە ئەم دیاردەیە کەمترە تا بەرەو گەورە بوونە چی زیاترە بێت و هەموو کاتێک شیری دایک باشترە کەمترە زیانەکانی وەک لە شیری دەستکرد لە هەموو حاڵەتەکانە لە کلۆری و لە هەموو بابەتەکانی ترە بەڵام کلس کەمە لەم ناڵە. ئەو قوتوی دەستکردەی کە دایکان شیری تر بێت شیری خوان نەبێت شیری تر ئەکەن نام ئەم قوتۆ ئێن بە منداڵەکان یان جگە لە شیر لانێ ئاو یان خود جۆرە شەربەتێکی بۆ دابدرێت کە منداڵەکە لە ڕێگەی دانەکەیەوە ئەم قوتە دەستکردە شیرەکەی پێ ئەخواتەوە تا چەند زیانی بەرامبەر منداڵەکە یاخود دانی منداڵەکەدا هەیە کە ئەو دانێکی شیری هەیە ببێتە هۆی ئەوەی جوڵەی دانەکە بکات لە شوێنی خۆیەوە. بێگومان یەکێک لە هۆکارەکان تەن شیری هەر شیری دەستکرد نییە وەکو بەڕێز ئاماژەو پێکرد لەو تەمەنە شیرینی و شەربەتی دەستکرد زۆر ئەخورێتەوە ئێمە ئەڵێین تەنانەت تەربەت ینی شەربەتی fresh ەکانیش بەشی خۆی شیری شیری شیرینی تایە دوور نییە لە شیرینی بەڵام هەر باشترە چونکە دەوڵەمەنە بە چەند کانزا و ڤیتامینێک بەڵام هەموو شەربەتێکی دەستکرد لەو تەمەنەیە ئێمە دایمە بە دایکان و باوکان ڵین. چەند هۆکارێکن بۆ کلۆربوونی دانەکان، یەکێکیان ئەوەی کە باسمان کرد شیری دەستکردە، دووەمینیان ئەو شەربەتانەی کە دەستکردن جا بە هەر جۆرێک لە شوشە و لە قوتو و لە هەر جۆرەکانە ئامادەکراو بێ هۆکارێکی یاریدەدەرن بۆ زوو کلۆربوونی دانەکان. ئێمە زۆ کلۆربوونی دانەکان کێشێکی ترمان بۆ دروستەکارەوە نیە کلۆر بێ ئەبێتەوە هۆی زوو لە دەستدانی دانەکە، هۆی کە دانە شیریەکە زوو لە دەست دەرچوو. زۆر جار دایکان و باوکانن اینجا خۆ ئێمە کە دانە شیرەکەی فەوتا دانێکی دائیمی هەیە، بێگومان دانی دائیمی هەیە، بەڵام کە زوو لە کاتی خۆی زووتر کێشامان یان زووتر لە دەست دەرچوو دانە دایمەکە ئەو بۆشایی کە بۆی دیاری کراوە پڕ ئەبێتەوە، چونکە ئەو دانە دایمە یەکسەر نایە کە تۆ دانای کێشی هەر دانە و خواوای مرۆڤی دروست کردووە لە تەمەنێکا ئەکەوێت لە تەمەنێکا یەتەوە. بۆ نمونە تۆ خرەیەگە کێشی لە 10 ساڵیایەتەوە، تۆ لە 6 ساڵیا کێشاوتە، لەو چوار ساڵەیە ئەو بۆشاییە پڕە بێتەوە، دانەکەی تری کێتەوە یان نایەت لە ژێرەوە ئەمێنێتەوە یان کێت بە خواریەت، ئەمەش گرفتە. باشە دکتۆر هەم هانەش پێم وابێ لە پرسیارەکە زیاتر مەبەستی ئەو بوو ئەو مەمکەی کە ئەدرێت بە منداڵ ئەو پارچە لاستیکی کە منداڵ دەیخاتە دەمێەوە چ مەمەوەشکە بێت چ ئەو مەمەی کە شیری تێدەکرێت دانی منداڵەکە دەجوڵێنێ لە کاتی هاتنەوەیدا ئایا شێوازی ڕێکی دانی منداڵەکە دەشێوێنێت؟ بێگومان یعنی ئەوە ئەتوانم بڵێم یعنی لە لە خواردنی شیری دەستکردەکە خراپترە چونکە ئەمە بێ بە خوویەک بۆ مناڵ. هەندێک منداڵ چەند ساڵێکیش بەردەوامن لە مناڵ هەیە زۆر گەورەیە ناتوانێت ئەو شتانە تەرکە یەکێ لەوانە ئەوەیە ئێمە شتێکمان هەیە کە پێوترێ open bite ینی ئەگەر زۆر جار مناڵ هەیە کێ بۆ لامان سیرەکەی دانی بێ ئەوەی دەمی بکاتەوە دەمی کراوەتەوە ئەندانەکانی ئاواهیە جووت نابێ بەیەکەوە بۆ لەبەر ئەو مامەوشکی بەکارهێناوە دانەکانی بە تەواوەتی خوار بوون و حەتا زۆر جار بە ڕێککردنەوەی دانیش لە سایاسا وەکو دانێکی سروشتی لێ نایەتەوە، ئەوەنە کارێکی قورسە. هەندێک جۆر هەیە پێویستیان بە نەشتەرگەری ئەبێ لە مستەقبەلا. یعنی ئەمانە لە شتی زۆر بچووکەوە دەست پێکا، بەس کۆتایەکەی زۆر کێشەیە، بە تایبەتی کە مناڵەکە گەورە ئەبێ ئینجا هەست بە خۆیەکە کە دەمودانی زۆر ناشرینە، چونکە دەمی مرۆڤ، لێوی مرۆڤ، حەتا ڕوومەت هەمووی بە دانەکان وەستاوە. هۆکاری جوانی و مانەوەی دەم و شێوازی دەرەوەی دەموچاوی مرۆڤ دانەکان تەحدیدەکە. جا تۆ یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکان هەرە هەڵە یەکێک لە هەرە هەڵە باوەکان بەکارهێنانی مەمەی وشکە، چونکە هەموو ریزبەندی و هەموو ڕێکی دەمودان تێکەیە، تێکانێکی کاتیش نییە دائیمیە. چونکە کاریگەری لەسەر دانە دایمیە هەمیشەیەکانیش هەیە. باشە دکتۆر ئەو کلۆربوونی دانەی کە تۆ ئاماژەو پێکرد گەر بێت و ئەم منداڵە تووشی کلۆربوونی دانی بێت و تەمەنێکی کەمیشی هەیە زیانی بۆی نابێت کە دانەکە بە تەواوی هەڵەکێشە ئەمە خۆ دانێکی شیریە وەشە زین دانی شیری زۆر جار منداڵ بەهۆی خواردنێکەوە جاری وای ئەکەوێت و تا ئەو کاتێ بێتە دانی هەمیشەی بۆچی هەڵەکێشرێ و دانە؟ ئێمە تا بتوانین دانی شیری ناکێشین. چونکە مانەوەی زەرورە هەم بۆ خواردن بۆ مناڵەکە هەم بۆ جوانی مناڵەکە دەمودانی کە هەبێ جوان باشترە هەم لە هۆکاری سەرەکیمان بریتە لە هێشتنەوەی دانێکی تەندروستی هەمیشەیی وەکو باسمان کرد ئەگەر ئێمە هەر دانێک خراپ بوو بیکێشین دانە هەمیشەیەکە لە کاتێکی ترایەتەوە دانەکانی کاتێک ئەزانی هەمووی خوار بوو هەر یەکەی لە شوێنێکی تر هاتووەتەوە کە نەئەبوایە وا بوایە لەبەرئەوە ئێمە هەتا بتوانین دانی شیری پڕەکەینەوە بە هیچ جۆرێ حەتا ئەگەر دانەکە شکابێ کیفی تایبەتی مناڵان هەیە بۆ ماوەی ساڵێ دوو ساڵ بۆی دانرێ بەس بۆ ئەوەی ئەو دانە بمێنێتەوە ئێمە بتوانین دانە شیریەکە نەکێشین بۆی دانە هەمیشەیەکە لە کاتی خۆی بێت. چونکە زۆر مناڵ هەیە تووشی دوو کێشە ئەبن، یەکێکیان ئەوەی کە باسمان کرد دانەکانی لە شوێنی خۆی نایەتەوە، دووەمینیان کێشەی زۆر جار گەشەی بۆ دروست دەبێت، مناڵەکە ئەوەنەی دان کێشاوە ئەوەنە دانی خراپ لە دەمیاتی ناتوانێت وەکو کەسێکی ئاسایی نان بخوا لە ترسی ئازار یان دانی نییە. لەبەرئەوە ئێمە پێویستمان بچووکە ئێمە ناتوانین وەکو کەسێکی گەورە کە مناڵێک دانێکی سێ دانی کێشا بڵێ دانی بۆ دروست دەکەینەوە چونکە ئەو مناڵە لە گەشەیە لەبەرەوە هەنێ حاڵەتی تایبەت نەبێ ئێمە دان دروست ناکەینەوە بۆ مناڵ ئەوەش ئەو حاڵەتان بۆ ماوەیانەیە کە ئەسڵەن دانی نییە یان چەند دانێکی هەر نایە لەبەر ئێمە هەتا بتوانین دانی بۆ پڕ ئەکەینەوە لە هەنێک حاڵەتە کێشانیش هەیە بۆ نمونە مناڵەکە دانی بە هیچ جۆرێ بە هیچ شێوازێ لە شێوازەکان پڕ ناکرێتەوە و ئازاری هەیە ئاوساوە ئێ خۆ مناڵە ناکرێت بەو شێوازە بێڵینەوە ناچار بۆیە کێشین یان دانەکانی لە کاتی کەوتنی زۆر دوا ئەکەوێت. بۆ نمونە دانە پێویستە لە حەوت ساڵیا کەوتبێ مناڵەکە تەمەنی هەشت ساڵ نۆ ساڵە کە یە بۆ لای ئێمە دوای ئەوە ئەشعەی بۆ ئەگرین و تەئکید دەکەینەوە لە دانەکانی و لە تەمەنەکەی قەرارەین لەسەرەوەی نەک دانێ چەند دانێکی بکێشین کە پێوترێ serial extraction واتا کێشانی زنجیرەیی بۆ ئەوەی دانەکانی بە شێوازێکی تەندروست بهێڵینەوە چونکە ئەم دانانەی دوا کەوتووە لە کەوتن ئێمە بۆی ڕێگەکەینەوە. زۆر باشە دکتۆر باسی زیانی شیری قوتوو هەروەها مەمیشمان کرد بۆ دانی منداڵ شیری دایک هیچ زیانێکی هەیە بۆ ددانی منداڵ لە هیچ ڕووێکەوە زیان بە ددانی منداڵ دەگەیەنێت؟ ناتوانین بڵێین زیانەکانی سفرە هەر هیچ خواردنێک یعنی خۆ خواردنانی کە ئەشی خۆین زۆربەی سوود بەخشن یعنی میوەکان زۆر شتی تر بەڵام کەم تا زۆر لەوانەیە زیانێکی کەمیە بێ بەڵام بە حکمی ئەوەی کە ڕێژێکی زۆر سوود و قازانجی هەیە و بەدیلی نییە لەم تەمەنەیە بێگومان ئێمە ئەڵێن ئەبێ بخورێت و زەروریشە باش. چونکە وەکو باسمان کرد ئەویش لاکتۆسی تایە بەڵام تۆ ئەگەر تەندروستی دان ڕابگری لەو کاتەوە بێگومان هیچ کێشێکت بۆ دروست ناکا و دەوڵەمەنە بە هەموو چەوری و پرۆتین و کاربۆیدرات و ڤیتامین و کانزاکان کە لەو تەمەنە پێویستێتی. بەڵێ کە منداڵ سەرتا دانیەت دەست دەکات بە گریان و ئازارێکی هەیە بەشێک لە دایکان سەمونێکی ئێنە یاخود شتێکی ئێنە کە تۆزێ جیر بێت ئەڵێ بە ئازارەکەی نەمێنێ بۆیە مناڵەکە هەستی پێ نەکات دەرخواردی مناڵەکەیان ئەمە دروستە ئەمە نابێتەوەی کاریگەری لەسەرەوەی منداڵەکەی دانی لە شوێنی خۆی بجوڵێت بە ڕێکی نێتەوە. ئەوە ئێمە لە حاڵەتێکە ئەوە ئەیەن بە مناڵەکە کە وەکو بەڕێزت وتت دانەکەی کەیەت تۆزێک نەوعێک لە ئازارێک لە دانگیربوونەیە بۆ مناڵەکە دروست دەبێ و ئێستا ینی لە دەرمانخانەکانی شتی تایبەت بەوە هەیە. بۆ منە چی تایبەت هەیە؟ یعنی وەکو چۆن فڵچەی دانەیە ئەو شتانەش هەیە کە ئەدرێ بە مناڵەکە و ئەتوانێت گازی لێ بگرێ بەس بە شەرتێ بێ پاک ڕابگیرێ ئەوە نییە فڕێ بدرێت و دابنرێتەوە بخرێتەوە دەمین مناڵەکە. مەبەست ئەوەیە وەکو مەمکە وشکە و شتی وا لەم جۆرانەیە؟ تایبەتە بەڵێ لاستیکن زەرەری نییە بۆ مناڵەکە پاک و خاوێنە ئەتوانێت مناڵەکە لەو کاتانەیە کە ئیزعاجە بیان حەزەکە شتێکی پیس بخاتە دەمی ئەتوانین ئەوەی بۆ بەکاربێنین. باشە دکتۆر. لە جیاتی ئەوەی شتێکی خراپی پیس بخاتە دەمیەوە تووشی لەگەڵ ئەوەشدا هەندێک جار پارچە میوەی دەدەن بە منداڵ لە تەمەنێکدا ئیتر کە دانی هاتەوە توانێت شتی دیکەش بخوا پارچە شلک و پارچە شتی بچووکی دەدەن ئەمانە هیچ زیانێک بە دانی منداڵەکە ناگەیەنێت ئەتوانێت جێگرەوەی ئەوەش بکە لە دەرمانخانەکان دەست بێگومان بەڵام ئایا تەمەنەکە گەیشتۆتە ئەوەی کە بتوانین ئەو شتانەی بێنێ؟ شش مانگ حەوت مانگ ئەوە دکتۆری مناڵان ئەتوانێت تەحدیدی کە چونکە زۆر جار من پزیشکی مناڵان ئەڵێن تا شش مانگی باشترە شیری دایک بخورێ. بەڵێ بەڵێ دیار لە دوای ئەو تەمەنە کاتێک ئەم شتانە وەردەگرن زیان بۆ دان هەیە. وەکو وتمان میوەکانیش دوور نین لە شیرینی یانی هەموو میوەکانیش بەشی خۆی شیرینی تیا بەس ئێمە خۆ ناکرێت هەرچی شتە قەتعی کەین بڵێن ئەم شتی ئەمە شیرینی تیا ئەمە کاربۆیدراتە ئەمە ناچارین دوای کەمترین زەرەر کەوین. چونکە بۆ تۆ شەربەتێکی fresh ی پرتەقاڵ لەگەڵ شەربەتێکی دروست کراوە زۆری فەرقە ئێمە ناڵێن شەربەتە پرتەقاڵەکە بخۆرەوە هیچ ترسی نییە و شەکری تیا نییە و هیچ نییە و ئەمانە نا هەمووی بەشی خۆی شەکری تایە بەڵام چییە تۆ باشترینیان هەڵبژێری لەو تەمەنەیە تۆ شلیکێک بکەیتە دەمی مناڵەکەتەوە بڵێن تەمەنی ساڵە دوو ساڵە باشترە یان پارچەیەک نەستەلە فەرقی زۆرە. باشە بەشێک لە منداڵەکان کە دانیان یەت یاخود پاش ماوەیەک دانیان ئەلەقێت ئەو نە تەمەنێکی چوار پێنج ساڵان بێت دایکەکە بەدەست دانەکەی بۆ لێکاتەوە لەبەرئەوەی مناڵەکە هەست دەکات خواردنەکەی باشی بۆ ناخورێت ئایا ئەمە زیانی نابێت بۆی ئەو منداڵە بە تەواوەتی دانەکەی نێتەوە؟ ئەیبینین لە ماڵان ئەو شتانە ئەکرێ شتێکی باش نییە چونکە بۆ تەندروستی ناو دەمی و مناڵەکەش باش نییە. تۆ چوزانی جارێ کە تۆزێ لەقی مانای ئەوە نیە زۆر ئاسان بێ شتەکە. بینیومە بە کەوچک لێکەنەوە. یانی بە تەواوەتی خۆی دەرێنن. یانی زۆر هۆکارێ بەی جۆرێک ئەمانە پاک و خاوێن نین کێشەکە ئەوەیە چونکە تۆ شوێنە برینە خوێنی لێ پاک و خاوێن نییە دوایەوە ئەبێ بزانی ئەمە بۆ ئەلەقێ کاتی خۆیەتی ماویەتی ئەگەر حاڵەتێک گەشتبێتە ئەوەی کە کاتی خۆی بێت و مناڵەکە زۆر ئیزعاج کا لە خواردنا چونکە کە دانەکە زۆر ئەجوڵێ مناڵەکە ناتوانێت وەکو جاران شت بجوێت یان بیخوات. زۆر باشە. ئێمە لەو حاڵەتەیا چێکێکینەوە بۆی لابین بە بەنجێکی زۆر ئاسایی و مناڵەکەش ناترسێ بەس تۆ لە ئێستا مناڵەکەم ینی بیخیتە ژێر ئەو ئازارە و بیگرە و ڕایکێشە شتێکی باش نییە عقدەی لا دروست باشە دکتۆر شتێکی کە هەیە زۆربەمان لە مناڵی پێمان وتراوە کە دانمان ئەکەوێت دوای ئیتر شتێکی نەفسی هەر زمانەی لە پوکە لە دوای ئەوە دایک یا دایکمان باوکمان پێیانەوە تینکە. زمان لە شوێنی دانەکەم هەیە دانت بە ناڕێکیەتەوە ئەمەیش ئەسڵ ئەساسێکی هەیە؟ ڕاستە بێگومان هەموو کاتێک ئێمە کە دانێک کێشین یان دانێک نەمابێ پێڵین بالی نەبێ بەخوو ئەو کەسە ئەو مناڵە چونکە هۆکارە بۆ تێکگانی ئاراستەی دانە هەمیشەیەکەکەیەت چونکە زۆربەی جارەکان لە کەیا ئەمە کێشە دروستەکە کە دانەکەی ژێری هاتبێ کە ئەو داناکەوێت ئەگەر بێت و ئەوەنە زمانی لێبین ئەو ئاراستە باشەی کە خۆی هەیەتیان کە ئەوێ بێت ئێمەی گۆڕین. بەڵێ دکتۆر ئەو هەویری دانانی کە تۆش ئاماژەو پێکرد بەپێی تەمەنەکان ئەگۆڕێت هەویری دانی تایبەت هەیە بۆم نە بۆ تەمەنی شش مانگ یاخود ساڵێک دو ساڵ هەمووی جیاوازیان هەیە بەکاربێت یاخود یەک هەویرە تاکو تەمەنی 5 ساڵی بۆی بەکاریێت. بێگومان هەموو هەویری دانەکان جیاوازن و ئەبێ لە هەموو ماڵێکا ئەمە جیاکرێتەوە بەپێی تەمەنی مناڵەکان چونکە ئەو ڕێژەی فلۆرایدەی تیایەتی جیاوازە وا دروست کراوە ئەگەر بێت تۆ مناڵە دوو ساڵە سێ ساڵە ساڵێک ئەگە قوتیشیە کێشەی بۆ دروست نەکات لە مەعیدەی چونکە فلۆرایدی زۆر تۆ مناویرێکی دانی گەورە بێنی و مناڵێ قوتی بە ئەبێتەوەی ژەهراوی بوون لە مەعیدەیە. باشە دکتۆر هەندێک جار ئەو عەفو ببورە ئەو ماجونە یاخود ئەو هەویر ددانە شیرینیشە. ئەوە چۆن ئەڵێی بە ئینگلیزی پێڵێن flavor کراوە ینی تامی بۆ دانراوە. زیانی نییە ئەو شیرینیە؟ زیانی زیانی نییە لەبەرەی وا دانراوە تامێکی هەبێ بۆ نمونە تامی شلیکێکی بێ تامێکی بێ تا لای ئەو مناڵە خۆشتر بێ. بەس وای لێشی لێکا بیخوا. بەڵێ ینی ناڵێن فلۆرایدەکە وا دروست کراوە کە کێشەی بۆ دروست نەکا. باشە ترسی ئەوەمان نییە دایک و باوکان کە بڵێ ئەو قوتی یان بە تەواوەتی تفی نەکردەوەی کە کرد ئەڵێ ئەوەی کە دامانە لەسەر فڵچەکە هیچی نەهاتوێتەوە دەرەوە ترسی نییە. باشە کە ئێمە باس لە دان شۆردن ئەکەین بۆ تەمەنەکانی تر باس لەوە ئەکرێت کە ڕۆژی دوو جار یاخود سێ جار پێویستە بشورێت ئەمە تەندروستە بەڵام منداڵێک پێویستە ڕۆژی چەند جار دانی بشورێت؟ بە هەمان شێوە هەتا بکرێت چەند جار دانی بشوە ئەو دانشردنە هیچ زەرەرێ بۆ مناڵە ناگەێنێ بڵێ وەڵا ئەمە جارێ شتێتی و چوار جار شتێتی بەعکسەوە لێی ببێ بە خوویەکی باش باشترە بۆی کە گەورە بوو تەرکی نەکا بتوانێ وەکو جاران بیشوە باشترە دوای هەموو خواردنەکان بیشوە. باشە ئەگەر بتوانێت بەس یەکسەر مباشیر نا. باشە دکتۆر چی ئەگەر منداڵێک تەنها ئەم چوار پێنج دانی پێشەوەی بکەوێت ئەمانەی دوای وەکو خۆی بمێنێتەوە شتی وا هەیە؟ نابێت بەس ئەوە زۆر جار ڕوو ئەیا من وام دکتۆر یەک دانم کەوتووە هەموو کەسێک ئەو قسەی ئەکا بەس خۆی وا نییە لە ڕاستیە هەموو دایک و باوکی ئەڵێ ئێمە دانەکانمان بینی ئەوەی پێشەوە بۆمان هەڵگرتووە و کەوتووە و لەقیوە و یانی وەکو یادگاریەک ماوەتەوە بەس ئەڵێ دانی دواوە چۆن ئەکەوێ دانی دواوە ئەخورێت کە دانەکەی ژێرەوە یەت یعنی زۆر جار هەر نامێنێتەوە زۆر جار ئەکەوێت ئەڕوات یعنی کە دانەکەی هەمیشەیەکەی یەت شیریەکە ئەخوا وردە وردە ئەی خوای خوا تا لێی نامێنێتەوە ئەگینا هەموو دانەکان ئەکەون هەنێ جار نەبێ هەنێ حاڵەتی دەگمەن ئەمێنێتەوە هاڵێن تەمەنی 25 ساڵە و دانێکی شیری ماوە ئەوان جیاوازە بەڵام دانی دایمی دواوە یەت بەس دایک و باوکان هەمووی ئەو پرسیارەی هەیە وەکو چۆن تۆ وتت ئەوەی من ماوە هەموو کەسێ داینا هەمیشەکەی و پێی نازانێت چونکە پێشەوە یادگاریە لەبەر چاوێتی کەوتووە و ئەیبینێ بەس دواوانی ئەخورێت. باشە دکتۆر دانی منداڵ تا تەمەنی چەندە ئەگەری کەوتنی هەیە لە تەمەنی چەنەوە ئیتر ئەوترێت دانی هەمیشەیە؟ مناڵ وەکوتمان لە شەش مانگیەوە یەت لە دو ساڵ و سێ ساڵە کۆتایی پێت هەمووی ئەبێ هاتبێ لە شەش ساڵیەوە دیسانەوە دەستەکاتەوە بەکەوتن هەتا دوانزە هەنێک جار شەش مانگ بۆ ساڵێک دوا ئەکەوێت یان پێشەکەوێت احتیاجیە یعنی تۆ لە دوانزە بۆ سێنزە هەموو دانەکانی ئەبێ هەمیشەی بێت. باشە دکتۆر کاتێک منداڵ ددانی یە دواتر هەندێک جار بەهۆی هەندێک ڕووداوە دەکەون یاخود حاڵەتێک دانیان دەشکێت ئەمە چی جۆرە ڕێکارێک ئێوە بۆیان دەگرنەبەر ئەوە تەمەنی خۆشی نیە و کەچی بۆی ڕووداوێکەوە بەڵێ ئەمە کەوتوتە سەر تەمەنەکەی کێشەکە چەند گەورەیە چەند مشکلەیە کەوتوتە سەر تەمەن ئێمە کێشەمان بە زۆری لە مناڵی سەتایی ئەو شتە هەیە لە سەرەتاییە لە مەکتەب ڕاکردن و یاریکردن و شت زۆرە یان پاسکیل یان شتێ لەو کاتەیە زۆر مشکلە چونکە بۆ بیدایەتی هاتنی دانە دایمەکەیەتی بڵێن حەو ساڵەش ساڵە دانی پێشەوەی دایک و باوکێنن ئەمن دڵمان بۆ خۆشەکە مناڵەکەمان حەو ساڵە و کەوتووە ترسمان نییە بەس خۆی ئەوە کێشەیە چکەوە دانی دایمێتی ئەوەی پێشەوەی کە ئەشکێی تر نایەتەوە یعنی کێشەیەکی گرفتێکی گەورە بۆ مناڵەکە دروستەکە بۆ ئەوەی کە قسەکردنی تێگەیە هەنێ حرفەکان بە دانی پێشەوە ئەوترێ زائیدەن ناشرینە بۆ مناڵەکە. ئەنی لە چاو ڕەفیقەکانیا زۆر جارە بێتە قسە و باس و ناژێتەوە. ئەبێت چی بکەین ئەو دانە بێڵینەوە بە هەر شێوازێ لە شێوازەکانی پڕکردنەوەیە هەتا ئەگاتە 17 ساڵی بۆی لەو کاتەیە بتوانین ئیتر کیفی چکە ناتوانین حتا کیفیشی بۆ بکەین چکە مناڵەکە لە گەشەیە بۆیە لەو کاتە هەر جۆرە ڕێکارێک بگرینە بەر دانەکەی بۆ دروست دەکەینەوە تا حەڤەوەشدا ئەو کاتە توانێت بیچێنێت کیفی بۆ بکات جوانکاری بۆ بکات بەڵام ئەگەر لە سەرەتایەک لە پێش ئەوە بوو واتە لە تەمەنی دو ساڵ چوار ساڵ پێ ساڵ ئەوانەیە بوو کێشەیەکی گەورەمان نییە ئەنی ئەگەر دانەکە لە دەستیشی یابێ ئەتوانین بۆی بکێشین بەس ئەگەر بەس شکاو بێ یان کێشێکی بۆ دروست کردبێ ئەوەش هەر چاکەکەین نایکێشین ئەگەر هەر زۆر زۆر خراپ بێ زۆر کێشە و گرفت دروست ناکە ئەتوانین بیکێشین و دانی هەمیشەییەتەوە. باش زۆر سپاس بۆ دکتۆر ڕاستی نەجات پزیشکی پسپۆڕی دان سپاس بۆ ئامادەبوون بۆ زانیارەکان. سپاس بۆ لەگەڵ دکتۆر گیان زۆر سپاس. ئەناوچانێکی کورت وەرگرن و داس لەگەڵتان بەردەوام دەبین خۆشەویستان.